3 ملیۆنی لێم سەند، 200 هەزارم پیدا بۆ کەلپەل، 250 هەزار ئەڵقەیەک، 180 هەزار مۆبایلێک، 65 هەزار مەلاکە پارەی سەند. ئەلیرۆ تەلم بۆ کابراکەین، کابرا بە هیچ شێوەیەک جواب ناداتەوە. تەلم بۆ کابراکەین، کابرا جواوە داتەوە پێمان ڕابێرێ. لەبان ئەوەشەوە ئەم ئیشەشی پێم کوردەبانەوە پێم ڕابێرێت. هەم ژنەکەم تەڵاقدا، هەم پارەکەم ڕشتووی، 4 ملیۆن و نیوم ڕۆیشت. یانی مەعقولە من 4 ملیۆن لێم ڕۆیشتووە، من کەمەندامێک ماوە نابینم ئاوای لێم کردووە. لە گوندی ئەنگیجەی سەر بە قەزای داقوقی سنووری پارێزگای کەرکووکم، لە ماڵەی پشتی منەوە چیرۆکێکی جیاواز بە سەر گەنجێکی ئەم گوندە هاتووە، گەنجێک کە خاوەن پێداویستی تایبەتە و نابینایە، دوای ئەوەی کە ویستویەتی هاوسەرگیری لەگەڵ ئافرەتێک بکات، دواتر ئافرەتەکە فێری لێ دەکات و 4 ملیۆن و نیوی لێ وەردەکرێت. لەگەڵ خۆیدا گفتوگۆی زیاتر بکەم بزانم ئەم چیرۆکە ناخۆشە چییە بەسەر خۆیدا هاتووە. کاکە محەممەد سڵاو لێ بێت. سپاس دەکەم، بەخێراتنتان ئەکەم. زۆر سپاس. پێم بڵێ تۆ چیت بەسەر هاتووە؟ ئەم ڕووداوە ناخۆشە بۆچی بەسەر تۆ هات؟ سپاستانم، بەخێراتنی قەناتەکەتان ئەکەم. هەستم لە هاوسەرگیری بوو. داوای زۆر ئافرەتم کرد، کەس بە نابینایەکەی من ڕازی نابوو. ینی ئەم نابینایش خوا تاقیمانی کردوێتەوە. کەسێکم ناسی لە ڕێی ئەکاونتەوە خۆی تێڵی بۆم کرد، وتی تۆ کاک محەممەدی نابینای؟ وتم بەڵێ. وتی هاوسەرگیریت کردووە نەت کردووە؟ وتم نەخێر. وتی ئافرەتێک هەیە پێت ڕازی ئەبێ و مەمنوت شە و عومرەی کردووە و ماڵ خوای دییە و بە دین و بە ئەخلاقە. ئەمە لە ڕێگەی تیکتۆکەوە؟ بەڵێ. وتی حەزەکەم لێتی مارە بکەین. وتم قەیچێکە من مەمنونتانە بم، ئافرەتێ ئاوا بە من ڕازی بێ من مەمنونێ بە و دەستشی ماچەکەم و. لە ڕۆیشتمان سەیرمان کرد، وتم ئافرەتەکە کوردە عارەبە؟ وتی عارەبە. وتم لە کوێ؟ وتی لە موسڵە. بەمە ڕۆیشتمان سەیرمان کرد، ئافرەتەکەی هاو منی وە دڵ بوو، منش ئافرەتەکەم بە دڵ بوو. وتی هەریسە مارەیەکەم. وتمان نە با ڕۆژێ بمێنێت. ڕۆژێکمان هاو ڕۆژێکمان ما، ڕۆژی شەمە بوو، ڕۆیشتمان بۆ مارەیی مارەی بکەین. 3 ملیۆنی لێم سەن، 200 هەزارم پیدا بۆ کەلپەل، 250 هەزار ئەڵقەیەک، 180 هەزار مۆبایلێک، 65 هەزار مەلاکە پارەی سەن. مارەمان کرد و هاتمانەوە. تەلەفمان بۆ کابرای کرد سیسەم و مەعرەز دروست دەکات. تەلەفمان بۆ کرد هات سیسەم وەکو مەعرەزێکی بۆم دروست کرد. ڕۆژی چوارشەممە ڕۆژی پێنجشەممان دانا وتمان ئەتگوازینەوە. وتی قەیچێکە. ڕۆژی چوارشەم ئێوارەکەی تەلەفۆنی کرد وتی ئافرەتەکە ئەڵێت بیکەنە ڕۆژی یەکشەممە ئیشمانێ و مەشغوڵین. وتمان قەیچێکە. ڕۆژی یەکشەمەمان دانا بۆ گواستنەوە. ڕۆژی شەممە بوو بەیانەکەی دەور سەعات 10 بوو 11 بوو داوای 600 هەزار تری کرد. کابرا وتی ئەم ماڵە پێویستیان بە 600 هەزار ترە و ساڵۆنی گەرەکە و میمکی تێ و کەس و کارەکەی تێن لەگەڵیان. 600 هەزارەکە بۆ ساڵۆن ڕۆی؟ بەڵێ بۆ ناوەی ساڵۆن ئەتر نازانم بۆ ساڵۆنی بیە ئایا بۆ خواردنی بیە نازانم. وتی بۆ ئەوەمە. وتمان قەیچێکە. ڕۆژ یەکشەم ها سەعا شەشی بەیانی دەرەچین بۆ بووک. بە دوو سیارە دەرەچین، ئەلیرۆ تەلم بۆ کابراکەین، کابرا بە هیچ شێوەیەک جواب ناداتەوە. بە هیچ شێوەیەک جواب مۆبایل ناداتەوە. ئەگەینە لای ماڵە کچە ئەدەین لە قاپی، ئەدەین لە قاپی کەس نایکاتەوە. هاوسێک دراوسێکان دەرەچن ئەلێن چیتان گەرەکە، ئەڵین ئێمە لە ماڵە کچێکمان خواستە هاتمانە داوای بیگوازینەوە. ئەلێ ئەم ماڵە سەعات 12ی شەو باریان کردەوە ڕۆیشتن و ناشزانی لە کوێن لە کوێن. ئەتە ئەلۆ گەڕامانەوە. تەلم بۆ کابراکەین، کابرا جواوە داتەوە پێمان ڕابێرێ. لەبان ئەوەشەوە ئەم ئیشەشی پێم کوردەبانەوە پێم ڕابێرێت. ئەڵێ بێن بەلای مەخمور، ئەلۆ چاوەڕێتان لای عەلەمە گەورەکە. ڕووین بۆ وێ وێستین نییە کابرا. دوای تەلەفۆنەکە ئەلێ بێ لای حەسنایی کەرکوک، لای بێ لای حەسنایی کەرکوک ئەلێ چاوەڕێ ئەلێ وێستین نییە. چەند ڕۆژێکی پێچێت ئەلێ بێ تەلاقی دا من پارەت بۆ ئەگەڕێنمەوە. تەلاقشی پێم داد پارەشی نەگەڕانەوە. وتی بێ بەلای ڕسمەکەی مامە ڕیشە لە سۆرجە، ڕۆیشتمان بۆ وێ نەبوو. هەتا تۆ ژنەکەت تەلاق دا و پارەکەشت ڕۆی؟ پارەکەمش ڕۆی. هەم ژنەکەم تەلاق دا هەم پارەکەمش ڕۆی. 4 ملیۆن و نیوم ڕۆیشت. ئەوجا وتی بە ماستەرکارت پارەت بۆ ئەگەڕێم، بە ماستەرکارتش پارەی بۆم نەگەڕانەوە. ئەوجا ئەڵێ بە تەکسیە بۆتم ناردووە، بە تەکسیش نەردووە. یعنی من تەنها ئەم ئافرەتە مارەم بڕی، کەس قەناعەتی ناکە قسەکردنمانش چۆن بوو. تەنها دوو جار قسەم کرد لەگەڵ ئەم ئافرەتەیە. کابرا ئەیکرد بۆ ئافرەتەکە و ئەیکرد بۆ من. ئەنی دووە دوو من و ئافرەتە قسەمان ناکرد. کابرا لە بینمان بوو، تەڕەفی سێم کابرا لە بینمانە بوو. بۆ تەمام سکاڵا بکەم، بەڵام ئەلێ سکاڵا بکە هیچت بۆ ناکرێت، لەبەرئەوەی حکومەت لە پشتمە و هێزی ئەمنیش لە پشتمە، هیچت بۆ ناکرێت، هەر ڕەشا ئەدات. یعنی ئەلێ هەرچی بکە هیچت پێ ناکرێت بۆ خۆت لە ماڵ خۆتە دابنشە داوای پارەش مەکە. یعنی معقولە من 4 ملیۆن لێم ڕێشتووە من کەمەندامێک ماوە نابینە ئاوای لێم کردووە. یعنی کەس قەناعەتی پێ ئەکرێت ئەوە من نابینام ئاوام لێ هاتووە. قەرزشت کردووە بۆی کە ژن بێنی؟ بەڵێ قەرزمش کردووە و. ژنە قسەت کرد لە ماوەی ئەو هەفتەیە هیچ بە تەلەفۆن قسەتان کرد؟ تەنها دوو جار لەبەرئەوەی کابرا لە بەینمان بی کابرا ئەیکردە مکالە جەماعی کابرا ئەیکرد بۆ ژنەکە و ئەیکرد بۆ من ئەی من گوێتان لێ ناک بە خۆتان قسەی خۆتان بکەن یعنی چتوا چۆن ئەبێت من تەلەفۆنەکە و پیاوەش هاتە نێو تەلەفۆنەکە بەشداریەک لەگەڵ ئاو پیاوەش گوێی لێ کرد بزانێ مە چێلین چی نالێ من سیو کاردم بۆی کڕی بوو کارت مشتی دابوو مۆبایلەکەش بە 180 هزار کڕی بووم بۆی. زۆر سوپاستان ئەکەم. سوپاس ئەوەی گوێبیستی بوون بینەرانی پایتەخت میدیا ئەوە پەیامی کاکە محەممەدی نابینایە کە ئەو گەنجەی 4 ملیۆن و نیوی بە فێڵ لێ وەرگیرا بە بیانوەوەی کە ژنی بۆ دەهێنن دوایەوەی کە دەچێتە تیکتۆکەوە لە تیکتۆکەوە نامەی بۆ دەنێرن دەڵێن وەرە شتمان بۆ دۆزیەوەتەوە ژنت بۆ دەهێنین دواتر کە دەچنە مووسڵ کە ژنەکە دەبینن و ڕێک دەکەون کە هاوسەرگیری ئەنجام بدەن دواوەی کە ماری دەکات بەڵام کاتێک دەچێت بۆ ڕۆژی دواتر دەچێت بیگوازێتەوە بەڵام ئەو ماڵە لە ماڵ نامێنن و لە دەرگا دەدەن کاتێک دراوسێکان دێن دەڵێن ئەم ماڵە لێرە نەماون و باریان کردووە کاکە محەممەد داواکارە لە هێزە ئەمنیەکان و لە لایەنی پەیوەندیدار بەدەم کەیسەکەیەوە بێن و ئەو کەسێک کە ئەو کاری بەرامبەری ئەنجام داوە سزا بدرێت و دەستگیر بکرێت.